بەو شێوەیە ژیان خراپترە بێ و ناخۆشترە بێ. ئێستا تۆ ئەزانی لە چ سەردەمێکای؟ سەردەمی غەریب بوونەوەی دینە. ئەی خەڵکەکە تۆ لەناو چ خەڵکێکای؟ بەم فەرموودەی ترەی زانی کە هێناویەتی، وقوله لتتبعن سنن من کان قبلکم، لەناو کەسانێکا ئەبی بە هەیکەڵ و شکڵ و شێوە لەناو مزگەوتان بە دیکۆر موسڵمانن. باشە بە هەیکەڵ و شکڵ و شێوە نوێژەکەن و دیندارن و موسڵمانن بەڵام لە ناخەوە بوون بە یەهودی بوون بە نەسڕانی جولەکە مەزهەبن گاور مەزهەبن فەرمێ ئاوان شوێن ئەوان ئەکەون چۆن حذو القذة بالقذة یەعنی چۆن پەڕێ بگری بەدەستەوە ئەوە قوزەی پێ ئەوترێ لەسەر ئەم پەڕە چی هەیە لەسەر توڵەکەی ڕیشاڵەکان هەیە ڕیشاڵەکان هەمووی لە یەک خەتا نین هەمووی لەسەر یەک هێڵەوە یعنی ئاوا دوایانەکەون لادان نییە ئەبێ ڕێک وەکۆ بکەیت بگرە زۆر شت لەو باشترێکی جا چۆن ئەم ڕیشاڵانە بەم پەڕەوە هەمووی لە یەکەچێ ئەگەر تۆ و یەهودیە دانێن لە پاڵ یەکا خوا نازانێ کامتان یەهودیەکەن. سەری ئەو چۆنە سەری تۆش وایە، جلی ئەو چۆنە جلی تۆش وایە، دانیشتنی ئەو چۆنە دانیشتنی تۆش وایە، هەڵسانی تۆ چۆنە ئەویش وایە. بۆ نموونە یاریزانێکی یەهودی کابرا هەر خۆی کردووە بۆ شانازیش پێوە گۆرانی بێژێ ئەکتەرێ خۆی کردووە بۆ سەی فەرموودەکەی ڕەسوڵا چەند دەقیقە. یەعنی ئەم ڕیشاڵانەی لەسەر ئەم پەڕەن چۆن ڕێک هەمووی بەدوای یەکە لە یەک ڕیزە. ئیتر تۆ هاوپەیمانیان لەگەڵ ئەکەی یەکڕیزە بی لەگەڵیان. باشە هاوپەیمانی عەسکەری بێ، هاوپەیمانی کولتووری بێ، هاوپەیمانی ئەخلاقی بێ، هاوپەیمانی دینی بێ هەموویان لەگەڵ ئەکەی. جا ئەگەر یەک کەس بی هاوپەیمانیەکە بکەیت و قبوڵی کەی یا حکومەتەکەت و میللەتەکە و هەمووی بێ ئەیکەی. باشە ئەفەرمێ ئاوا لەسەر ئەو پەتە ئەو ڕیشاڵە چۆن ڕیز بوون ئاوا ڕیشاڵەکان هەموویان لە یەکیش ئەچن ڕێک وایان لێ لە یەکیان جیا ناکەیتەوە بیبینی نازانی ئەمە یەهودیە نەسڕانیە موسڵمانە نازانی هیچ سیمایەکی ئیسلامەتی پێوە نیە. چی فەرقە لەگەڵ ترامپ و لەگەڵ نەتەنیاهۆمان؟ وەکۆ جل و بەرگ و هەیکەل و شکڵ و شێوە و هەڵسوکەوت و ئەو ئەڵێ ئازادی ئەمیش ئەڵێ ئازادی، ئەو ئەڵێ دیموکراسی ئەو ئەڵێ دیموکراسی، ئەو ئەڵێ مافی مرۆڤ ئەو ئەڵێ مافی مرۆڤ، ئەو ئەڵێ مافی ژن ئەو ئەڵێ مافی ژن، هیچ فەرقی چیە؟ هیچ. هیچ شتێکی فەرق نیە. ئەوە ئیعلانی عەقیدە و بیروباوەڕی خۆتە. تۆ ئەڵێی ئازادی یەعنی خەڵک کافرە بێ موسڵمانە بێ ئازادە. خوای چی و دینی چی و شتی چی؟ تۆق چیە؟ خەڵک خۆی خوای خۆیەتی خۆی دینی خۆی دیاریەکا کە زەقی نیە هەر لە ئەوروپا ئێستا وا ناڵێن خەڵک خۆی دینی خۆی دیاریەکا کە زەقی نیە کەیش دیاریەکا بۆی نیە لە مناڵیشەوە دیاریکا ئەبێ بە 18 ساڵ ئەبێ بە 18 ساڵ لەم ماوە پیاوێ هاو بۆ لام نازانیوە دیتان بازرگانێکی صینیە خەڵکی صینە هەر صینیە ئەمان لەوێ بوون بزانم ڕەسم و شتیشتان کرد هاو بۆ لام باسی صینی بۆ کردم تی ئێمە لەوێ لە ئیقلیمی کوانجۆ موسڵمانین هەر لەوەتەی هەین موسڵمان بووین ئیسلاممان پێ گەشتووە وتی بەڵام مناڵمان بۆمان نییە ئیسلامی فێرکەین تا بێ بە 18 ساڵ و لە مەکتەبیش هەموو دینەکان ئەخوێنێ دوایی خۆی هەڵیەبژێرێ ئەچێتە چ دینێک وای لێ هاتووە ژیان خۆ لێرەش مناڵەکە بڕوا شکاتێ لێ بکا بڵێ نوێژم پێکەن بانگ تەکەن ڵێ نابێ هەقە بێ بەسەریەوە بنوێژ پێ نەکەی هەروایە ئاخر ئەمە حذو القذة بالقذة یە کە رسول اللە باسی ئەکا صلی اللە علیە وسلم. ئەکەویتە ناو ئەم خەڵکانەوە، ئەکەویتە ناو ئەم دەسەڵاتەوە، ئەکەویتە ناو ئەم هێزانەوە، ئەکەویتە ناو ئەم کەسایەتیانەوە. ڕێبازی یاریزانێک ئەوەنە بە توندی ئەگرێ ئەسڵەن ڕێبازی رسول اللە هەر لە بیر چۆتەوە، هەر بە لایا ناچێ، هەر بە هیچی نازانێ. ڕێبازی سەرکردەیەک، ڕێبازی حیزبێ، ڕێبازی گۆرانیبێژێ، ڕێبازی کچە مۆدێلێ وای گرێ لە دین توندتر. جا کە تۆش ئەبینێ دینێ بە جوانی گرتوە ئەڵێ ئاوا بە تونی مەیگرە لەبەر خۆی یاریزانی وا گرتووە شەڕە چەقۆی لەسەر ئەکا باشە خەڵکی لەسەر بلۆکەکە لە فەیسبووکە زەلامی لەسەر ئەکوژێت تۆ دینەکەی ئەڵێ دین ئاوا بە تونی مەگرە بەس خۆی دوو گۆڵی ئاوا بە تونی گرتووە ئەو چاکە مسەقەفە تۆ دواکەوتووی گەر دینەکەت بە جوانی پەیڕەوکی گۆرانیبێژێکی وا گرتووە ڕۆژی گوێ لە 15 گۆرانی نەگرێ دڵ و دەروونی ئاسوودە نابێت. تۆ ئەبینێ گوێ لە سوڕەتێکی قورئان ئەگری ئەڵێ تێک چووی دین ئاوا بەتونی مەگرە بەس گۆرانی قەینا بەتونی بیگرە هەڵقە لە کیسی چێ بۆیە گریە ئەچێ search ئەکا لە گووگڵ و نازانم دار و بەردای دۆزێتەوە سەیری ئەکاتەوە ئەو هەڵقەیە باشە ئەگەر تۆ search کەی بگەڕێی بۆ حەدیثێک و تەحقیقی و فەوائیدی بزانی چییە و چی نییە ئەڵێ دین ئاوا بەتونی مەگرە باشە ئه بەڵام خۆشی هەڵقەکەی ئاو بە تونی گرتووە وای لێ هاتووە وای لێ هاتووە خۆی بە دوو سەعات لەبەر ئاوێنەیە وەسێ خەریکی قژیە بێ وا. جێڵ ئەکڕێ و نازام شت بەکارێنێ و ئەم بەکارێنێ و بەکارێنێ خەریکی قژێ بێ بەشکم ئەگەر ڕەگەزی بەرامبەر بینیمی حەزم لێ بکە منی پێ جوان بێ منی پێ مڕەتەب بێ ئا بەڵام ئەگەر تۆ بتەوێ خوا لە خۆ ڕازی کەی بڵێ با اللە جل جلالە لێم ڕازی بێ نا تۆ دینت بە تونی گرتووە نابێ باش تۆ بۆ ئافرەتێ لێو ڕازی بێ ئەو هەموو شتە ئەکەی بە تونی نەوگرتووە ئەوە ئەوە عەقڵیەتی خەڵکەکەیە ئەوە تێکچوونیەتی بۆیە فەرموودەکە زۆر زۆر ڕوونە شوێن پێیان هەڵەگرن و وەکو ئەوانتان لێیە باشە هەر وەکو چۆن ئەو ڕیشاڵانەی ئەو پەڕە لەسەر توڵەکەی ڕێکن و لە یەکیش ئەچن ئاواتان لێیە پاشان ئەفەرمێ حتی لو دخلوا جحر ضب لدخلتموه ئینجا باسی کرداریان ئەکا ئەفەرمێ بۆ کرداریش ئەگەر یەکێ لەوان بچێتە کونی بزن مژەوە ئێوە ئەچنە ناوی تەبعەن کونی بزن مژە زۆر پیسە هەموو شتێکی تیا ئەخوا و بەجێ ئەڵێ و هەموو شتێکیشی تیا ئەکا یعنی دوو پیسایی کۆ کردووەتەوە پاشماوەی با بڵێین خواردنی و پاشماوەی کردنیشی ئنجا زۆر قورسیشە چوونە ناوەوەی هاتنە دەرەوەشی زۆر قورسە حەتا ئەڵێن زۆر جار خۆی ئەگەر بێچوو بێ کلکێ شکێتیە ئەوەنە بە ناڕەحەتیە دەرەوە کە چتە ناوی مەجال نییە ئاوا لە پێشەوە بێتەوە دیسان هەر بە بەگا بێتەوە یانی ئەو شوێنە پیسە ئەو شوێنە ناڕەحەتە ئەم شەخسە ئامادەیە خۆی بخاتە ئەو ناڕەحەتیە و ئەو پیسیەوە بەوەی کە لاسایی کێ بکاتەوە؟ گاورێ، جوولەکەیە، کافرێ. بۆیە فەرمێ، وتمان ئەی رسول اللە صلی اللە علیە وسلم ئەمانە کێن ئێمە دوایان ئەکەوین یاخود خۆ سەحابە دوایان ناکەوێ، سەحابە چاکیان ناسین، پرسیارەکە بۆ ئێمە ئەکەن. ئەوانە کێن بۆ بۆ نموونە بڵێن ئەو میللەتە دوایان ئەکەون، ئەو ئوممەتی ئاخر زەمانە دوایان ئەکەون، یەهود و نەساران، فەرمووی لەوان زیاتر کێ هەیە؟ یانی سبحان اللە ئەو حەدیثە بۆ خۆی ئیعجازێکیشە. خۆ لەو سەردەمەیا فارس هەبوو، نەتەوەی تر هەبوو، هیند هەبوو، صین هەبوو، باشە هەمووی هەبوو، هەمووشی هێز بوو، دەسەڵات بوو، باشە بۆچی بەس گاور و جوولەکەی هەڵبژێرد؟ لەبەرئەوەی ڕۆژێک لە ڕۆژان ئەم جیهانە ئەکەوێت دەستی ئەوان، ئەوان حوکمی ئەکەن و ئەو خەڵکەش دوایان ئەکەوێت، ئەوە سەبەبەکەیەتی. ڕۆژێ لە ڕۆژان ئیقتیسادی عالەم ئەکەوێتە دەستی ئەوان، ئەوانیش ئەو خەڵکەی پێ ئەکڕن، ئەوە سەبەبەکەیەتی. ها ئەم فەرموودانە گەر لەبەر چاوتا بێ شتەکان زۆر جوان بە ڕوونی بینی. ئێستا باسی چی بۆ کردی؟ سەردەمەکە و ئینجا باسی چی بۆ کردی؟ ئەهلەکەی. ئینجا باسی چی بۆ ئەکا؟ حاڵی ئەوانەی کە بە حساب ئیسلام سەرەخەن. فەرموودەیەکی.